سڵاوی خوای گەورەتان لێبێ فێرخوازانی خۆشەویست لە ڤیدیۆی سێیەمدا لە بەندی پێنجەم هاتینەوە لاتان لێرەدا باس لە خشتۆکی D دەکەین جەماعەت ئێستا ئەمە دەرسی ڕابردوو گوتمان خشتەی خولی لە چوار خشتۆک پێک دێ S و D و P و F دەرسی ڕابردوو باسی خشتۆکی S مان کرد ئەو جارەی دین باس لە خشتۆکی D دەکەین ئەوەی کە پێویستە بیزانی جەماعەت خشتۆکی D لە کۆمەڵی سێ هەتا 12 کەوابێ ئەگەر گوتی ئەو توخمە دەکەویتە کۆمەڵی سێم کۆمەڵی چوارم پێنجەم شەشەم حوتەم هەشتەم نۆیەم دەیەم 11 12 ئەوە بزانە خشتۆکەکە خشتۆکی D یە باشە خشتۆکەکە خشتۆکی D یە ئاها بە چ ناسراون ئەو توخمانە؟ پێیان دەگوترێت توخمە گواستراوەکان. توخمە گواستراوەکان. ئاگادار بە توخمە گواستراوەکان. باش. ئینجا جەماعەت لێرەدا ها دەڵێت توخمەکانی خشتۆکی D بەوە جیا دەکرێنەوە لە کۆمەڵەی سێ هەتا دوازدەن بە پڕکردنی ژێرئاستی D کاتێک N یەکسانە بە سێ پاشان پڕکردنی ژێرئاستی S کاتێک N یەکسانە بە چوار واتە سێ D چوار S. تێبینیەکی گرنگ هەر کاتێک لە پرسیاردا گوتی کۆمەڵەی سێیەم، چوارەم، پێنجەم، شەشەم هەتا دوازدەش ئەوە دەزانی کە خشتۆکی D یە. ئینجا جەماعەت ئێستا ئەمە لە خشتۆکی S دا گوتمان بۆ دیاریکردنی کۆمەڵەی توانی سەر S ەکەی بزانە چەندە ئەگە یەک بوو کۆمەڵەی یەکە ئەگە دوو بوو کۆمەڵەی دوویە. بەڵام بەڵام لە خشتۆکی D دا دەبێت توانی D و S ەکەی کۆ بکەیەوە یەعنی S ەکە توان چەند بوو D یەکەش توان چەند بوو هەردووکان کۆ دەکەینەوە ئینجا نەتیجەمان بۆ دەردێ تەواو ئینجا ژمارەی کۆمەڵەکەمان بۆ دەردێ ئێستا تەماشا گریمان ئاوایە دەڵێ NS2 ND6 دێم چ دەکەم بۆ دیاریکردنی کۆمەڵەی دوو کۆ شەش کەوابێ ئەو توخمە لە کۆمەڵەی هەشتە تەواو لە کۆمەڵەی هەشت کەواتە لە دیاریکردنی کۆمەڵی لە خشتۆکی D توانی D و S ی کۆ دەکەینەوە لە خشتۆکی P ش دوای دەیخوێنین توانی S و P کۆ دەکەینەوە کۆی دەی دەکەین ئەوە دوای دەیخوێنین تەماشایەکە بابە تەبعەن هەمیشە هی D ئاستە وزەکەی N ناقسەن یەکە واتە ئەگەر چوار S two بێ بە نمونە ئێستا دێین نمونەش حل دەکەین بەس ئەگەر بۆ نمونە ئەوەیان چوار S two بێ ئەوەیان سێ D یە N ەکەی دائیمەن یەکێک لە S ەکەی کەمترە باشە ئینجا وەرە ئەگەر بێت و بۆ نمونە دەڵێ کۆمەڵەی یەکەم ڕیزبوونی ئەلیکترۆنیەکەی چۆنە ئێستا دێین ئەویش دەخوێنین بەس با ڕەوشتەکانیان بزانین تەبعەن ڕەوشتەکانی توخمە گواستراوەکان توخمە گواستراوەکان واتە کۆمەڵی سێ هەتا 12 باشە یەکەمیان یەکەم سیفەتیان کانزان و کارەبا باش دەگەیەنن و بریسکەدارن، کانزان کارەبا باش دەگەیەنن و هەروەها چنە؟ بریسکەدارن، دووەمیان لە کانزا ئەلکالیە زەمینیەکان زۆر کەم چاڵاکترن ئاگاداربە سەبر سەبر تا بەرەو ئەو لای بڕۆی چاڵاکیەکەیان کەم دەکا کۆمەڵی یەکەم چاڵاکی زۆر بوو کۆمەڵی دووەمیش چاڵاکی زۆر بوو بەڵام لە هی یەکەم کەمتر بوو ئەوەشیان چاڵاکی هەیە بەڵام لە هی یەکەم زۆر کەمترە بۆیە بە ئاسانی ئاوێتە پێکناهێنن ئاوێتە پێکناهێنن وهەروەها بۆیە توخمی سربەخۆ لە سروشتدا هەن وەکو پلادیۆم و پلاتین و زێڕ لە هەمویان کەم چاڵاکترن ئەوانە تەبعەن ئەوە وێنەکەیانە بۆ نمونە مس دا جەماعەت تەماشا ئێرەکە ئەوانە چەند بارگەیەکی جیاوازیان هەیە ئێستا بۆ نمونە مس موجب دووی هەیە مس موجب یەکیشی هەیە واتە دەتوانی ئەلیکترۆنێک ببەخشی و هەشمانە دوو ئەلیکترۆن دەبەخشی بۆ نمونە کۆبەڵت کۆبەڵت موجب دووی هەیە و هەروەها کۆبەڵت موجب سێشی هەیە ئەوە زیاتر لە بەندی حوتەم دەیخوێنین بەس ئەوەی بزانە ها زیاتر لە یەک بارگایان هەیە بۆ نمونە کۆمەڵی یەکەم بەس موجب یەک بوون کۆمەڵی دووەم بەس موجب دوو بوون بارگەکانیان بەس نە ئەوانە بۆ نمونە مس یەک و دووی هەیە بە نمونە کۆبەڵت دوو سێی هەیە ئاسن دووی هەیە و سێی هەیە مەنگەنیز کرۆم دوێ ڤەنادیۆم. دووی هەیە موجب سێی هەیە موجب چواری هەیە بۆیە ئەها زیاتر لە یەک کەتایۆنیان هەیە بەس کۆمەڵی یەکەم و دووەم کۆمەڵی یەکەم یەک ئەلیکترۆنی دەبەخشی کۆمەڵی دووەم دوو ئەلیکترۆن بەس ئەوانە وانین هەر یەک توخم دەتوانن بە چەند شێوازێکی جیاواز بن ئەوە دواتر پێشیان دەیخوێنین لە بەندی حوتەم بەپێی سیستەمی ستۆک ناودەنرێن ئەوەش چەند وێنەیەکە ئینجا جەماعەت تەماشا ئێرەکە دەڵێت هەر گەردیلەیەک لە گەردیلەکانی کۆمەڵەی سێیەم لە ژێر ئاستی D ئاستە وزەکەی N ناقس یەکە باشە چۆن مەبەستی پێ لە چیە تەماشا دەڵێ ڕیزبوونی ئەلیکترۆنی گشتی کۆمەڵەی سێیەمم بۆ بکە دەڵێ N ناقس یەک D N S باشە تەماشایەرەکە کە گوتی ئەوە یاسا گشتێکیەتی باشە ئەوانە N ن دیار نییە بۆ منە دەڵێ کۆمەڵی سێم N ناقس یەکی دەکەی بەس بۆ D یەکەی N ناقس یەکی دەکەی دەڵێی بۆ منە دەڵێی دوو دوو تەماشا ئێرەکە D ئەوەیان D یە دوو D ئەگەر ئەوە بێ دەبێ بێتە سێ S دەڵێ کۆمەڵەی سێیەم دوو ئەلیکترۆنی دەدەی بە هەمیشە دووی دەدەی بە S ەکەی ئەوەی مایەوە لەسەر D ەکەی دادەنێی کە یەکە بۆ منە دەڵێ کۆمەڵەی سێیەم خولەکەش دیاری دەکات دەڵێ خولی سێیەم لێرە خولەکەی ناقس یەک دەکەی دەبێتە دوو هی بەڵام لە هی S ەکەی دەستکاری ناکەی بۆ دیاریکردنی کۆمەڵی دووی دەدەی بە S ەکەی یەکی دەدەی بێرە یا بۆ منە دەڵێ کۆمەڵی چوارەم جەماعەت دەڵێ کۆمەڵی چوارەم بۆ نمونە خولەکەشی دیاری کرد دەڵێ خولی پێنجەم بە نمونە ئەوە وەڵامەکەیەتی ئەو خولە یەکێکی کەم دەکەیەوە بۆ D یەکەی کەوا دەبێتە N ناقس یەک پێنج ناقس یەک چوار دەڵێی چوار D بەڵام بۆ S ەکەی دەستکاری ناکەی پێنج S ناڵە کۆمەڵی چوارم دووی بدە بە S ەکەی چەند مایەوە دەیخەیە سەر کوێ؟ دەیخەیە سەر D یەکەی. دوو ماوەتەوە. چونکە گوتوێتی کۆمەڵەی چوارەم. بە هەمان شێوەی خشتۆکی S بە دوو شێواز پرسیار دێتەوە. یان ڕیزبوونی ئەلیکترۆنی دەدا دەڵێ خول و خشتۆک و کۆمەڵەی دیاری بکە یان خول و خشتۆک کۆمەڵە دەداتێ و داوای ڕیزبوونی ئەلیکترۆنیەکەی دەکات. جا لێرەدا جەماعەت ئاگادار بە بە دوو شێواز دێتەوە ئێستا دێین هەردوو شێوازەکەی باس دەکەین بزانە بۆ دیاریکردنی کۆمەڵی جەماعەت توانی S و D ەکەی کۆ دەکەیەوە بۆ دیاریکردنی خشتۆکی یان خولی بۆ خولی با باس لە خولی بکەین بۆ خولی بۆ دیاریکردنی خولی دێی ژمارەی خشتۆکی پێش D یەکەی کۆی یەک دەکەی باشە ئەوە ڕێگاکیەتی یان تەماشا ژمارەکەن کە کامەیان لە هەموویان گەورەتر بوو ئەوە خولی ئەوەندەیە باشە ئێستا دەین بۆ نمونە دەڵێ ڕیزبوونی ئەلیکترۆنی ئەوە پرسی نمونەیە لە کتابەکەشتدا هەیە ئەگەر تەماشای کەی دەڵێ ڕیزبوونی ئەلیکترۆنی ئەو توخمەی داوە دەڵێ چم بۆ دیاری بکە کۆمەڵە و خول و خشتۆک. کۆمەڵە و خول و خشتۆک. گریمان ئەتو نازانی ئەوە خشتۆکی دیە چونکە لە ئیمتحانی هەموو تێکەڵ دەکرێن چۆن دەزانی خشتۆکی دیە وەرە تەماشای کە لە چیدا نەقسی هەیە جەماعەت لە D دا لە چ نەقسی هەبوو ئەو خشتۆکەی عادەتەن تەنها چەند حاڵەتێکی شاز هەیە کە دواتر پێتان دەڵێم بۆ نمونە تەماشاکە ئێستا S ەکەش نەقسی هەیە بەڵام D یەکە ئەوەیە تۆ D یەکەی هەڵدەبژێری هەر کاتێکی بۆ نمونە D یەکە پڕ نەبوو D یەکەی هەڵدەبژێری با S یش پڕ نەبێ بەڵام حساب بۆ D یەکەی دەکرێ بۆ لەبەرەوەی کۆتا ئەلیکترۆن چۆتە ناو ئەو D یەوە ئێرە بەو شێوازەی بۆ بەس بۆت باس دەکەم چوار D پێنج چوار D چوار پێنج S two بووە بەس ئەوە ئەلیکترۆنێکی داوەتە بێرە بۆ ئەوی ببێتە نیمچە تێر باشە دەنا لە ئەسڵدا ئاوا بووە S ەکە پڕ بۆ D یەکە نەقسی هەیە ئەها D دەبێ دەبێ بەڵام لێرە پێنجە کەوابێ نەقسی هەیە کەواتە ئێستا دین خول و خشتۆک کۆمەڵی دیاری دەکەین جەماعەت با ئەمن لێرە دروستی کەمەوە KR چوار D پێنج پێنج S یەک. تەبعەن ئەوەی کە موهیممە بیزانی خشتۆکەکە خشتۆکی دیە لەبەرەوەی دی نەقسی هەیە دەبوو دەبا بەڵام پێنجە کۆمەڵەکە جەماعەت کۆمەڵە کۆمەڵەی چەندە گوتم ئەگەر خشتۆکی D بوو توانی D و S ی کۆ دەکەیەوە توانی D یەکەی پێنجە S ەکەش یەکە ئەوە شەش کەوابێ کۆمەڵەی شەشە ئای جەماعەت خولی چەندە دوو ڕێگات هەیە بۆی خولەکەی دیاری بکەی یەکەمیان ژمارەی پێش D یەکەی کۆ یەک بکە چوار کۆ یەک پێنج دەکا یان ئاسانترین ڕێگات گەورەترین ڕقم چەندە گەورەترین ڕقم پێنجە کەوابێ خولی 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 پێنج کەوابێ توخمەکەمان لە خشتۆکی D یە لە کۆمەڵەی شەشە لە خولی پێنجە. چۆن زانی خشتۆکی D یە لەبەرەوەی D یەکە نەقسی هەیە کۆتا ئەلیکترۆن چۆتە خشتۆکی D یەوە چۆن زانی کۆمەڵەی شەشە دەڵێم مامۆستا توانی D و S ەکەی کۆ دەکەمەوە چۆن دەزانم خولی پێنجە دەڵێم مامۆستا لەبەرەوەی سەیرکە کۆتا ڕەقەم چەندە گەورەترین ڕەقەم پێنج کەوابێ دەڵێم خولی پێنجە یان دەشتوانم بڵێم پێش D یەکەی لەبەرەوەی خشتۆکی D یە تەماشا D یەکەی دەکەین پێش D یەکەی چەند بوو کۆیەکی دەکەی چوارە کۆ یەک پێنج ئەوە بەو شێوازەی بابەی نمونەیەکی حەلکەین نمونەیەکە ئاوەرە ئەمن ئەلێرە دروستی دەکەم ئەی ئار ئارگۆن سێ D هەشت چوار S two ئەها دائیمەن D یەکە ڕەقەمێک گچکەترە لە S ەکەی بۆ ئەها گوتمان n s n ناقسەن یەک d واتا دائیمەن ڕەقەمی پێش ئەو D یەی ناقس یەک کراوە دەڵێ خول و خشتۆک و کۆمەڵم بۆ دیاری بکە چۆن دەزانم خشتۆکی D یە جەماعەت D دەبێت چەند بێ دەبێ دەبێ بەڵام هەشتا وایە بەڵام هەشتا کەوابێ ئەوەیان کە دیاریم کرد خشتۆکی چیە جەماعەت؟ خشتۆکی D. ئینجا وەرە کۆمەڵەی دیاری بکە جەماعەت کۆمەڵە لە کۆمەڵەیدا گوتن مامۆستا فێرت کردووم لە کۆمەڵەیدا توانی D و S ەکەی کۆ دەکەمەوە کۆمەڵی چەندە تەماشاکە هەشت و دوو چەند دەکات دە کەوابێ کۆمەڵەی دەیە لە خولی مامۆستا خولت فێر کردووم تەماشا دەکەم کام گەورەترین ڕقم چەندە چوار کەوابێ خولی چوارە ئەگەر ئەوەش نا مامۆستا خشتوکی D نییە بە کەوابێ توا ڕقم ژێر ئاستی پێش D یەکەی کۆ یەک دەک کەم یەک دەکەم عفوەن کۆی یەک دەکەم لەبەرەوەی بخۆی کەم یەک کراوە بۆی لێردا بردی کۆ یەک دەکەم سێ کۆ یەک چوار دەکات تەواو ئەوە خشتۆک و خول و کۆمەڵە. خشتۆکەکە بەپێی ئەوەی D یەکە نەقسی هەیە، کۆمەڵەکە توانەکەی کۆ دەکەیەوە، خولەکە گەورەترین ڕەقەم یان ڕەقەمی پێش D یەکەی کۆ یەک دەکەم. ئێستا ئەو پرسیارە واجبە ئەگەر ئەزیەت نییە پێش من حەلی بکە بزانم دەزانی ڤیدیۆکەی ڕاگرە و ئەوەی حەلکە ئێستا ئەمنیش وەڵامەکەی دەنووسم بزانم ڕاست حل کردووە تەماشایەرەکە دەڵێ خول و خشتۆک و کۆمەڵێ و ئەم توخمە دیاری بکە کە ڕێزبوونی ئەلکترۆنەکەی بەو شێوازەیە یەکەم شت گوتم زۆر گرنگە چ بزانی خشتۆکی بزانی چکە بەپێی خشتۆکەکەی بڕیار دەدەی لە دواوی کۆمەڵەکەش دەنووسین لە دوای ویش خول جەماعەت خشتۆکی چییە؟ خشتۆکی D یە بۆ؟ مامۆستا F یشمان هەیە باشە بەس خۆ F ەکە ها چ نەقسی هەیە d نەقسی هەیە کۆتا ئەلیکترۆن چۆتە کوێ چۆتە d وایە کۆتا ئەلیکترۆن چۆتە d کەوابێ نەقسەکە لە D یە کەوابێ خشتۆکی D یە d دەبوو دەبا کۆمەڵی چەندە گوتت مامۆستا ئاسانە توانی D و S ەکەی کۆ دەکەمەوە پێنج کۆ دوو حەوت کەوابێ کۆمەڵەی حەوتە خولی چەندە مامۆستا بۆ خولی دوو ڕێگا هەیە گەورەترین ڕقم کوا تەماشاکە ئەوە چوارە پێنجە شەش کەوابێ خولی چەندە خولی شەشە یان مامۆستا ئەمن دەڵێم خشتۆکی D یە ڕقەمی پێش D ەکەی کۆیەک دەکەم عەفوەن پێنج پێش D ەکەی پێنج کۆ یەک شەش کەوابێ خولی شەشە باشە لێرە ئاگادار بە ئیشت بە F ەکەی نییە چونکە F ەکە پڕ بووە کۆتا ئەلیکترۆن نەچۆتە بێ کۆتا ئەلیکترۆن چۆتە خشتۆکی D یەوە جا جەماعەت لە خشتۆکی D دا. کۆمەڵک حاڵەتی شازمان هەیە پێویست ناکە هێندە لەسەر بابەتەکەی ورد ببینەوە ئەگەر نا لە خشتەی خولی بڕۆ تەماشاکە حاڵەتی شازمان هەیە بەس یەکێک لەو حاڵەت شازانە کە من ئێستا بۆت باس دەکەم خشتۆکی دیدا مسە مس ئەگە تەماشا ڕیزبوونی ئەلیکترۆنیەکەی کی جەماعەت تەماشایەکە سێ دیدا چوار ئێسیەکە باشە مامۆستا ئەتو نەگوت لە چ نەقس هەبێ ئەو خشتۆکەیە بەڵێ ئەی ئێستا ئێسەکە نەقسی هەیە جەماعەت ئەوە بۆ خۆی چۆن بووە بۆ خۆی سێ D نۆ بووە چوار S two بووە ئەوە چەند D بە چەند ئەلیکترۆنی پڕ دەبێت بەدەی بۆیە ئەوەیان ئەلیکترۆنێکی داوەتێ بێرە بۆ ئەوەی پڕ ببێ کەوابێ کۆتا ئەلیکترۆن چۆتە شوێ چۆتە D یەکەی تەواوە بەس بۆ ئێرەیەکە لەبەرەوەی ئەلیکترۆنێکی داوە بە D یەکەی کەوابێ وەرە ئەگەر هی مسی دیاریکەم چ خشتۆکێکە دەڵم خشتۆکی D یە لەبەرەوەی لە ئەسڵ D یەکە کۆتا ئەلیکترۆن بووە ئەو D یە نەقسی هەبووە بەڵام لەبەرەوەی ئەلیکترۆنێکی وەرگتووە بۆیە بووە بۆ هەرچەندە کەمتر یعنی ئێستا لە کتێبەکەی لە هەموویدا یعنی نمونەی ئاوای نەهێناوەتەوە دائیمەن D یەکە نەقسی هەیە بەس ئەگەر کۆمەڵەکەی دیاری بکەین دە و یەک دەکاتە چەند 11 کەوابێ کۆمەڵی چەندە کۆمەڵەی یازدەیە ئەدی خولی چەندە جەماعەت خول گوتت مامۆستا گەورەترین ژمارە سێ چوار کابێ خولی چوار یان ڕقەمی پێش D یەکەی کۆ یەک دەکەم سێ کۆ یەک چوار تەواو کابێ ها ئەوە لە S ی دانەقسنی ها ئەوە ئەلیکترۆنێکی داوە بە D سەری لە خۆشت مەشێوێنە کەمتر ئەو نمونانە دەدرێ چەند حاڵەتێکی شازە ئەگەر مامۆستا گوتی پێویست کە چوار پێنج نمونەیە توانی لەبەری بکەیت ئەویش بەهۆی ئەوەیە کە ئەلیکترۆنی بەخشیوە دائیمەن ئەو D یە نەقسی هەیە بۆیە دەزانین خشتۆکی D یە دە نییە بۆ نمونە نۆیە حەوتە هەشتە شەشە پێنجە هەر یەکێک لەوانەیە ئەگەر تەماشاکەی نمونەی کێکەی ئەگەر تەماشا نمونەی کە بکەین جەماعەت ئێستا ئەمە شێوازێکمان باس کرد کە بۆ خۆی ڕزبوونی ئەلیکترۆنیەکەی دەدا داوای خول و خشتۆک و کۆمەڵی دەکات ئێستا عکس دەکەینەوە خول و خشتۆک و کۆمەڵی دەدەین داوای ڕزبوونی ئەلیکترۆنی دەکەین ئەویش ئاسانە تەبعەن چەند تێبینیەکمان هەیە یەکەمیان کاتێک خول و خشتۆک کۆمەڵیدا داوای ڕزبوونی ئەلیکترۆنی کرد چەند شتێکی بزانە هەر کاتێک گوتی کۆمەڵەی سێ هەتا 12 واتە خشتۆکی D یە واروە بۆ کۆمەڵە چ دەکەین سەرەتا دووی دەدەین بە S ەکەی ئەوەی مایەوە دەیخەینە سەر D یەکەی باشە بۆ خولیش گوتبووی خولی چوارەم بۆ نمونە بۆ ڕەقەمی پێش D یەکەی ناقس یەکی دەکەی ها ئاگدار بە دەبێت ناقس یەک بکرێت ئێستا زیاتر لە نمونەی تێدەگەی لە نمونەی باسی دەکەین تەبعەن جەماعەت کە هەموو خولەکانمان تەواو کرد لە ڤیدیۆیەکیدا بەراوردی هەرسێکتان بۆ دەکەم و نمونەی بۆ هەرسێکتان دێنمەوە چۆن هەرسەکان لێک جیا دەکەیەوە بە ئاسانی دەڵێ بێ ئەوەی سەیری خشتەی خولی بکەی ڕیزبوونی ئەلیکترۆنی توخمێک بنووسە کە لە کۆمەڵەی دوازدەیە لە خولی پێنجەم تەماشا دەڵێ کۆمەڵەی 12 کەوابێ خشتۆکی چیە خشتۆکی D یە هەر کاتێکی خشتۆکی D بوو جەماعەت هەر کاتێکی خشتۆکی D بوو دەبێت چ دروستکەی D و S ێکی دروست دەکەی خشتۆکی ئاگادار بە ئەگەر خشتۆکی S با بەس S ت دروست دەکرد بەڵام ئەگەر خشتۆکی D بوو D و S ی دروست دەکەی باش کۆمەڵەی 12 زانیمان خشتۆکی D یە بۆیە D و S مان دروست کرد ناڵە کۆمەڵی 12 بەڵێ ڕقم دووی دەبێ بدەی بە S ەکەی ئەوەی کە ماوەتەوە دەیدەی بە D یەکەی چەند ماوەتەوە لە دوازدەی دە ماوەتەوە دەڵێ خولی چەند جەماعەت خولی پێنج دائیمەن پێنجەکەی دەدەی بە لە پێش S ەکەی دەنووسی بەڵام بەپێی یاساکەی گوتمان n ناقس یەک D n s وایە دەبێ n ەکەی ناقس یەکەی پێنج نییە n ەکە ناقس یەکی دەکەی دەبێتە چوار باشە دەبێتە چوار D دە پێنج S two ئەگەر گوتی ڕزبوونی ئەلیکترۆن ئەوە ئەلیکترۆنی دەرەکیەکێتی ئەگوتی ڕزبوونی ئەلیکترۆنی D یەک S و دوو S و هەتا دەگەی ئێرە ئەی ئەگەر گوتی گازی خانەدان بە پێی وی گازە خانەدانەکەی ڕێک دەخەی باشە بەو شێوازە. دووبارەی دەکەمەوە چۆنت زانی؟ دەڵێ کۆمەڵەی 12 کەوابێ دەزانی خشتۆکی d یە d و s ی دروست دەکەم. دەڵێت کۆمەڵەی 12 وایە دووی لە پێش لەسەر s ەکەی دادەنێم ئەوەی کە مایەوە دەیکەمە توانی d ەکەی کەوابێ دە دەمێنیتەوە. ناڵێ خولی پێنج پێنجەکەی لە پێش s ەکەی دروست دەکەم بەڵام بۆ d ەکەی ناقسن یەکی دەکەم. تەواو ئەوە ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکی ئەو توخمەمان نووسی. پرسیارێکە جەماعەت ئەوە واجبە دەڵێ بێ ئەوەی سەیری خشتەی خولی بکەی ڕیزبوونی توخمێک بنووسە لە کۆمەڵەی حەوت لە خولی چوار باش کۆمەڵەی حەوت کەوابێ بۆم دەرکەوت چ خشتۆکێکە جەماعەت خشتۆکی d یە کەوابێ چ دروست دەکەم d و s ی دروست دەکەم باش دەڵێ کۆمەڵەی حەوت کەوابێ دووی دەدەم بە s ەکەی لە حوتی چەند مایە و پێنج پێنج بۆ ئێرە تەواو دەڵێ خولی چوار ڕاستەوخۆ چوارەکەی لە پێش s ەکەی دەنووسم بەڵام ناقس یەکی دەکەم بۆ پێش d ەکەی چوار ناقس یەک سێ ئەوە ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکیەکەیەتی ئەگەر گوتی هێماکاری گازی خانەدانەکانشی بۆ بکە ڕیزبوونی ئەلیکترۆنی تەواوی بۆ بکە و بە پێی گازی خانەدان گازێکی خانەدانی بۆ هەڵبژێرە تەواو ئەوە ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکیەکەی با ئەو نمونە بۆتان حلکەم باشە ئەوە تەمان ڕیزبوون ئەلیکترۆنی دەرەکیەتی بەڵام ئەگە هەتا ئێرە بین یەک s دوو دوو s دوو دوو p شەش سێ s دوو سێ p شەش چوار s دوو سێ d پێنج جەماعەت ئەوە کێشە نییە ها s ەکە هاتۆتە پێش d ەکەی هیچ جیاوازی نییە باشە دەتوانی هیچ کێشەی نییە ئەوە ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکیەکێتی ئەوە ڕیزبوونی ئەلیکترۆنی گشتیە ئەی گوتی هێماکاری گازی خانەدان توانەکان کۆبکەوە دوو کۆ دوو دە کۆ شەش دوو کۆ دوو چوار کۆ شەش دە کۆ دوو 12 ئەوە هەژدە ئەوە 20 25 کەوابێت چ گازێکی خانەدانی بۆ بەکاردێنم ئارگۆن لە خۆی گچکەتر ئارگۆنە ئارگۆن هەژدەیە ئارگۆن هەژدە کەوابێ هەتا هەژدەی مەینوسە دوو چوار دە 12 هەژدە چ مایەوە چوار s دوو سێ d پێنج ئەوە گە داوای هێماکاری گازی خانەدانی کرد عادەتەن داوای ئەلیکترۆنی دەرەکی دەکات ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکی یەک نمونەی کە بنووسین بۆ نمونە ئەلێرە تەماشاکە هەر لەسەر ڕیزبوونی ئەلیکترۆن دروستکردنی کاتێک خول و خشتۆ کۆمەڵی دەدا دەڵێ بێ ئەوەی سەیری خشتەی خولی بکەی ڕیزبوونی ئەلیکترۆنی توخمێک بنووسە کە لە کۆمەڵەی هەشتا لە خولی شەش بێ پاشان بە پشت بەستن بە خشتەی خولی پێناسەی توخمەکە دیاری بکە جەماعەت ئەوە لە هەموو پرسیارەکان کە دەڵێ پێناسەی توخمەکە دیاری بکە کە وەڵامەکەت بۆ دەرچوو بڕۆ لە خشتەی خولی تەماشای کە ئەوە بۆت دەردەچی دەزانی کام توخمەیە و ناوی توخمەکەی دەنووسی باشە ئەمن لێرە ناوی توخمەکەمان نەنووسیوە باشە تەماشایەرەکە دەڵێ بێ ئەوەی سەیری خشتەی خولی بکەی ڕیزبوونی ئەلیکترۆنی توخمێک بنووسە لە کۆمەڵی هەشت و لە خولی شەش دەڵێ کۆمەڵی هەشت کەوابێ خشتۆکی d یە کەوابێ مامۆستا فێری کردووم d و s ی دروست دەکەم ناڵێ کۆمەڵی هەشت دوو دانە بۆ s ەکەی چەند مایەوە شەش تیخێ سەر d ەکەی دەڵێ خولی شەش شەشەکەی ڕاستەوخۆ لە پێش s ەکەی دادەنێم بەڵام بۆ d ەکەی ناقسێکی دەکەم پێنج تەواو ئەوە ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکیەکەیەتی هێماکاری گازی خانەدانی بۆ دەکەی و بۆت دەردەکەوی کە کام توخمەیە و لە خشتەی خولی تەبعەن دەبێت سەیری خشتەی خولی بکەی ئەوجە دەزانی دەڵێ بە پشت بەستن بە خشتەی خولی باشە خشتەی خولیەکە تەماشا دەکەی و توخمەکەت بۆ دەدۆزرێتەوە یا بۆ نمونە ئەوە ڕیزبوونی ئەلیکترۆنیەکەی داوە تەماشا ڕیزبوونی ئەلیکترۆنیەکەی داوە ئەوە دەڵێ خول و خشتۆک و کۆمەڵی دیاری بکە خول و خشتۆک و کۆمەڵە تەماشاکە خشتۆک چ خشتۆکێکە جەماعەت چ نەقسی هەیە دیەکەی وایە کەوابێ خشتۆکی دیە کۆمەڵی چەندە یان خول با خولەکەی دیاری بکەین یان کۆمەڵە فەرق ناکە کۆمەڵە توانی d و s ەکەی کۆکەوە پێنج و یەک شەش خول گەورەترین ڕقم چوارە. باشە ئەگەر ڕیزبوونی ئەلیکترۆنیەکەی دای ها گوتم دیەک ڕقەمی پێش دیکەی کۆ یەک دەکەی بەس ئەگە بۆ خۆی خولەکەی دای دەبێت کەمی یەکی بکەیت باشە ئەوەیان بزانە توخمەکە زا تەماشاکە جەماعەت توخمەکە چۆن دەزانی ئارگۆن هەژدەیە هەژدە کۆ پێنج 23 کۆ یەک 24 دەچی لە خشتەی خولی تەماشا دەکەی داخوا گەیت لە ژمارەی کام توخمی 24 لەوێ دەردەچی کە کرۆم 24 باشە بەو شێوازەی کە دەڵێ پێناسی توخمەکەی دیاری بکە دەبێ خشتەی خولی بداتێ ئەوەش ڕاهێنانی کارپێکەریە کە ئەومان حل کردووە ئێستا نمونەمان لەسەر حل کرد بەس ئەگەر ئەو پرسیاری دووەم دووبارە بابەت حلکەمەوە دەڵە بێ ئەوەی سێری خشتەی خولی بکەی ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکی توخمێک بنووس ئەها داوای دەرەکی دەکا ها بەس دەرەکیەکەی ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکی توخمێک بنووسە کە دەکەویتە کۆمەڵی دوازدە وادەم کۆمەڵی دوازدەیە کەوابێ خشتۆکی دیە چ دروست دەکەم d و s ێک باش کۆمەڵەی 12 دووی دەدەم بە s ەکەی ئەوەی مایەوە بۆ d ەکەی دە خولی چەند جەماعەت خولی پێنجەم کەوابێ لە پێش چاو لە پێش d ەکەی پێنجەکەی دروست دەکەم لە پێش s ەکەی بەس بۆ d ەکەی ناقسیەکی دەکەم چوار ئەو ڕیزبوونی دەرەکیەکێتی ها چوار d دە پێنج s دوو ئەدی ئەگەر گوتی ها دەڵێ بگەڕێەوە بۆ خشتەی خولی بۆ دیاریکردنی پێناسی توخمەکە تەماشا دەکەی دەچیت کوی دەکەیەوە توانەکان و توخمەکە لەوێ دەردەچیت بۆت دەردەچی کاتیۆمە وەروە ڕیزبوونی ئەلیکترۆنیەکەش دەکەی ئاسانە هەتاوەکو ئێرە دێی و یەک s و دوو s و دوو p شەش سێ s و سێ p شەش هەتا دەگەی ئێرە کە گەیشتی ئێرە بزانە چ گازێکی خانەدار لە خۆی بچووکترە خۆی تەبعەن چەند دەردەچی 48 دەردەچی لە خۆی گچکەتر چیە کریپتۆنە کریپتۆن 36ە دواتر بەو شێوازەی ڕزبوونی ئەلیکترۆنیەکەی بۆ دەکەی بەو شێوازەش خشتۆکی دیمان کۆتایی پێهێنا بەو هیوای کە سوودتان لێ بینی بێ تاوانەیەکی تر بەخواتان دەسپێرین خواتان لەگەڵ.